دەست خۆش. دەستت خۆش. سپاس. زۆر بەخێر بێی. کاکە زامیر زەمەند ژەنیار، ئەمڕۆ میانی ڕۆژێکی نوێیە، چۆن بەم پارچە مۆسیقا جوانە دەستی پێکرد، دڵنیام شتی جوانتریشی ئامادە کردووە. زۆر بەخێر بێی کاکە زەمیر گیان. بەخێر بێی، دەستت خۆش بێ بۆ پارچە مۆسیقا جوانە. ئەرێ تۆ پێم بڵێ زەمیر زامیر یەعنی چی؟ زامیر هەمان واتای میرزایە بەڵام زاکە خراوەتە پشتەوەی. هەمان واتای هەیە. هەمان واتایە. تەواو ناوێکی جوان بوو، ناوێکی تازە بوو بۆ من، نەمبیستبوو پێشتر. زامیرم نەبیستبوو، میرزامان بیستبوو. جێگیرمان هەیە باوکی ناوی میرزایە لێرەوە ومان بیستبوو. بەخێر بێی کاکە زامیر. زۆر سپاس، خۆشحاڵم. زۆر خۆشحاڵم. خوێندکاری کاکە زامیر؟ من ساڵێکە بێ زانکۆم تەواو کردووە، کۆلێژی هونەرە جوانەکانی سلێمانی. بەشی؟ بەشی میوزیک. میوزیک. بەڵێ. ئافەرین. سەرکەوتوو بی. Professional. ئامێری تریش ئەژەنیت یان؟ من ئامێری پیانۆ لەگەڵ ئامێری چەلۆ. ئامێری پیانۆ ئامێری سەرەکی منە. ئامێری چەلۆ وەکو ئامێرێکی لاوەکی ئەیژەنم. ئەی دەستە خۆش بێ. جا هەر خۆت سەرەتا ئەوە وابوو کە بۆ نمونە هەڵت بژارد هەر پێش ئەوەی کە بچیتە ئەسڵەن هونەرە جوانەکان یان نە لەوێ لەگەڵی ئاشنا بووی چۆنە چۆن بوو لەگەڵ من سەرەتا لە نۆی بنەڕەتی بووم دەسم پێکرد. باوکم ژەنیاری ئامێری ڤایۆلین بوو، بەڵام من سەرەتا بە ڤایۆلین دەستم پێکرد، هیچ بە ڤایۆلین دەستم پێکرد، بەس زانیم لەگەڵ منا ناگونجێ، ئیتر فەترەیەکی پێچوو دەستم کرد بە پیانۆ. وتت با ڕێگەی باوکم نەگرم شتێکی تر بگرم، وانیە تیپە دروست کەین لە ماڵەوە. وامان کردووە. واتان کردووە؟ بەڵێ، تیپێکی هونەرین، براکەم و خوشکەکەشم هەمان شێوە، ئەوانیش ژەنیارن. ئەوان چیە ژەنن؟ خوشکەکەم هەر ژەنیاری ئامێری ڤایۆلینە، براکەشم ئامێری پیانۆ ژەنێ وەکو من. ئەی دایکت توڕە نابێت؟ وەڵاهی دایکم بەر وەڵا توڕە بێ جێگە. بەس بەخوا چێژیش وەرەگرێ بەخوا زۆر بەچێژە. سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ خانەوادەیەکی هونەری ئاوا جوان. هەیە هەیە بە مۆسیقا تێکەچێ یانی ئەمە بە مۆسیقا تێک ناچێت. تێک ناچێت یانی وەڕەز بێت وەڕەز. ئێمە تەمرین زۆر ئەکەین ئیزعاج. ئەوەیە ئەوەیە ئەوەیە. بەڵام ئەنجامە نیهاییەکە ها کۆتایەکە ئێمە بۆ نمونە بە جوانی ئەیبینین و بێ هیچ ئاواتر بەدڵی ئێمە، بەڵام بێگومان ئەو ڕاهێنان و پرۆڤەیە لانێ هەندێک جار کەسەکان پرۆڤۆ کرد پێشەوەی بێتە بەرنامەکە لە ماڵەوە؟ ناوەڵا فریا نەکەوتم. لە ماڵەوە وەڕەز دەکرد بۆ یاڵا. پرۆڤەی ناوێت. باش ئێمە ئەمڕۆ حەز دەکەین زۆرترین ئاوازمان گوێ لێ بێ. چینە لای بابەتێکی تر. زۆر باش. فەرموو. بژیت. دەست خۆش. ئەشم وتەوە لەبەر خۆمەوە. خۆزگا مایکێک لێرە بوایە. مایکێکە ئەوێ هاوڕێ. لەواچێ لە tone دەرچم ئەگینا کێشەم نییە. تۆ هیچ لە tone دەرچون ئەوە کە هیچ. ئەوانی کە professional ن حەز ناکەن لە tone و شت دەرچی. نا کاک زامیر بێگومان دڵی گەورەیە ئەوەیان هیچە. مەسەلە دڵ گەورەی نییە و کوڕە مەخەرە مەوقیفەوە لە بەرنامەیەکی ئاوایە حەزکا من لە tone دەرچم مشکلە. لە challenge جارێکیان ها کاکسان لێرە بوو دەستەکرد بە ژەنینیش. خۆ خۆت بینیت. بەڵێ. من هەرچەند وەسفی فریا نەکەوتم لەگەڵ زامێرا فریا نەکەوتم لەگەڵ کاک زامێر. کاک زامێر ئەمە خەزنکراوی تیایە. شتێک خەزن ئەتوانی. ئەتوانی. فریا نەکەوتینی دینا پارچەیەکم ئەسپە کرد بۆت. تۆ تەسەور کە بەو حاڵەشەوە هێشتا تۆ هەر. نا خۆ acting ەکە مهم بوو. سە پارچەی خەزنکراوی تیایە وانیە کاک زامێر؟ تۆ بتوانی act کەی لەگەڵا مهم. ئەتوانی. قەناعەت مامە سەحەر هێنا کە من عەزفەکەم ئیتر مهم نیە؟ تەواو. تەواو. بەس ئەوە بوو کە 4 سانیە بوو بە 5 سانیە ڕێک. ئەرە وەڵا پەنجەم نا بە کلیلێکا هەر تێکم ما. زۆر باشە وەکو فێربوونی ئەم ئامێرە ئێمە هەندێک لە ئامێرەکان ئەبینین هەموو ئامێرێک سەختی خۆی هەیە دنیایەکی جیاوازە بەڵام هەندێکیان ئەڵێی دەریایەکی بێبنە هەر ئەڕۆی هەر فێری شتی تازە ئەبی وەکو پیانۆش هەر بەم شێوەیە. بەدڵنیایەوە وایە. من تا ئێستا هەر وەکو خوێندکارێک وام چونکە بەردەوام پێشەکەوی لە پیانۆیە ئەوە نییە بڵێی ئەوەستم تاوە فێر بووم. بۆ چی تازە هەموو ڕۆژە تۆ فێرە بیت؟ تەکنیکی تازەیە، شتی تازەیە، ئاوازێکی تازە ئەبیستی، مۆدێلێکی تازەی مۆسیقایەت. ئەو فیلمانەو بینیوە کە هەمووی باسی پیانۆکە وانێ؟ بەڵێ بەڵێ. هەمووی پیانست. ئەو خێراییە چییە؟ هەنی هەندێک ئاوازێ زۆر بە خێرایی دەسەکان ئەجوڵێ. ئینجا مناڵیشن هەندێک. ڕاهێنان لەسەر ئەوانە کردووە؟ بەڵێ ڕاهێنانت خێرایی شتێکی زۆر گرنگ نیە لە پیانۆیا لەوانەیە یەکێک پیانۆ نەزانێ وابزانێ ئەو خێرایە زۆر گرنگە بەڵام شتێکە وەکو کیبۆردێکی کۆمپیوتەر وایە بە سەریعی توانی فێربیت بەڵام گرنگی لە قورسی پارچەکە ئەحساسی ئەو پارچەیە کە تۆ ئەیژەنیت قورسەکەی لەوەیە. ئافەرین وەڵامێکی جوانە بەس ڕەنگە بۆ یەکێکی ئێمە کە نایزانین پێمان وابێ زۆر شتێکی شتێکی قورس قورسە و ئەم بابەتە. تۆ زیاتر بۆ نمونە نۆتێک ئێستا بێتە بەردەمت ئاوازێک بە نۆت بێتە بەردەمت هیچ کێشەت هەیە لەوەی کە یەکسەر عەزفی کەی یان چەند جارێک ئەبێ ئاوازەکە بخوێنیتەوە بەپێی قورسی و ئاسانی نۆتەکەیە بۆ پیانۆ تۆزێ قورسترە چونکە دوو هێڵی هەیە وەکو ئێستا ئامێرە ژێدارەکان یەک هێڵە ئاسانتر خوێنرێتەوە بۆ پیانۆ بە پێی قورسی و ئاسانی پارچەکەیە. واتە ئەمە گۆرانی ڕیتمی پێ لێ نادرێ وانە؟ ئەتوانرێ هەموو شتێکی پێکرێ. دەوڵەکانیشی تایە؟ وڵی کەم چونکە مە پیانۆی دیجیتاڵە بۆ ئەو شتانە نەکراوە کەمتری تایە تایەتی بەس کەمە. باشە جا ئێستا بۆ نمونە ئەگەر تۆ گوێت لە گۆرانیەک بێ ئەتوانی لەگەڵی بیژەنیتەوە یان ئیلا بێ نۆتەکانی لەبەردەستا بێت تاکو بۆ نمونە ڕێک وەکو خۆی بتوانی بیژەنیتەوە؟ ئێستا من خۆم تا حەدێکی باش ئەتوانم بە پێنج دەقەیەک ئاوا گۆرانیەک ئەتوانم لەبەرکەم. ئەی ماشەڵڵا. ئەی ناتوانی بیڵێی؟ بۆ وتن نا وەڵا. لە مایکەکە با بێ خۆزگا مایکێکی لێ بوایە. ئەوە مایکمان پێ ئەوە مایک ئەوە مایک. بەوە بەتنیازی بیڵێی؟ ناوەڵا گەر کێشەی مایک تێوە بێتەوە. بۆ تۆ بۆ گۆرانی وتنی تۆ. نا نا من قەت لەگەڵ ئەوانەی کە professional و ئەکادیمین حەز ناکەم یانی. باش لە ملی خۆت دەکەیتەوە. بڕۆینە لای بەرهەمێکی ترت کاک زامیر گیان. لەسەر چاو. چاوت گەش بێ. بژیت دەست خۆش بۆ challenge نەکەین لە چیا؟ ئەو پارچە مۆسیقایە بژەنە بزانین من و تۆ زانین چی گۆرانیەکە ئەوەشە بێت وانە کاک زامێر شتێک قورس قورس بیری لێ بکەرەوە شتێکی قورس ئا بیری لێ بکەرەوە و ئێمە نەیزانین شوزانم یعنی بیرکەینەوە زانین چ پا و پارچە سامانە یەکەم زانیمان. دووەم هەر بە ڕاستی قادر دیلان بوو، سێیەمەمە مامۆستا هۆمەر دزەیی بوو، وانییە؟ بەڵێ. زانی چوارەم challenge کوردی، شتێکی کوردی. کوردی. کوردیانە. شتێکی واو لە خەیاڵایە؟ بەرهەمێک، بەرهەمی دواتر چی ئامادە کردووە؟ قەی چەکە با ئەو بەرهەمە بێ. باش ئەوەش هەر گۆرانی نییە؟ بەرهەمەکە لەوەچێ کوردی نەبێ. کوردی نەبێ؟ بەرهەمی کوردیت ئامادەیە؟ وەڵاهی ئەمەنم ئامادە کردبوو. من ئەتوانم خۆم ئێستا لە گۆرانیەک خەیاڵما نییە پێشنیار کەم نازانم. میوزیکەکەی بۆ جەنابت تۆ ئەوە بژەنیت. ئا دەی قەی ناکە با پێت دەڵێم. پێشنیاری کە پێشنیاری کە چ گۆرانیەک پێشنیارەکەی؟ بۆ نموونە مامۆستا محەممەدی ماملێ هیچ ئامادەیە؟ ئەخە نا تۆ یەک یەک کۆپلەی بێ بۆ بڵێ. ئەبێ شتێک بێ ئا ئەبێ ئەو شتانەی کە من ئەبێ ئەیژەنم کۆپلەیەکی بڵێ وانیە؟ خۆم پێشتر ئەبێ ئامادەم کردبێ. وانیە؟ ئێستا من ئامادەم نەکردووە هیچ لەو بارەوە نازانم. باش کاتە وازی لێ بهێنین. قەی نەدێ ئەو پارچەی کە ئامادەت کردووە هەر چێکە بزانی نەیزانی قەی چێکە وانیە؟ ئەڵێ کوردی نییە. ئێ با کوردیش نەبێ خۆ گوێ لە گۆرانی غەیرە کوردی ناگری. فەرموو بڕۆ. دێ بەشکو بیزانین. شانسی ئاری. شانسی منە. بڕۆ. خوا نەمزانی. بیژەنە سەر لە نوێ. با مەجالی هەبێ باش بیری لێ بکاتەوە. نایزانم. یەخوا دەستە دەستە خۆش بێ. تۆ زیاتر بژە نایبا ناوی سەحەر وەڵا بەدوای ناو شتەکەی نا، نا، ئاگەڕا. نا. بەرنامەی شەزامە ئاوازەکەی وت لەگەڵما بەکارهێنا. لەبەری بوو. لەبەری نا، ئەوە تا خۆ هەستم کرد فارسی بوو بۆیە ئیزانی. بەڵێ. وانیە؟ خۆتت تووش کرد من هیچم نەوت. نا بەخوا نەمەزانی هەرچەندە لە وتم هایدەیە وتت نا وتم مەهەستیە نا نا ئەمانەم وت. نازەنینە مەریەم بوو. بەڵێ جانێ مەریەم ناوەکەی. جوانە مەریەم. دە تۆزێک بێڵێ دەی جوانێ مەریەم. ساری وەلا کۆن. ئا ئەڵێ. تۆرۆ تۆرۆ خۆدا یە یە پارچە بخون. نا نا وێڵی بازی لێ بێنە بەس ئەوە بێ لەگەڵی بڕۆی. جوانێ مەریەم چشمۆ ئێمە لەبەرەوەی. ساری وەلا کۆن یانی گیانی مریەم وەکو گیانم وای چاوەکانت بکەوە سەرێ هەڵنە ئاوێ زۆر جوان باسی یارەکەیەکە محەممەدی نووریە یەکێک لەو گۆرانی بێژە هەرە بەتوانە ئێرانیانەیە بەداخەوە وەفاتی کردووە تەمەنێکی هەبوو بەڵام دەنگێکی زۆر زۆر تایبەتی هەبوو و زۆرێک لە پیانیستەکان ئەم پارچەیە ئەژەنن هۆکاری چییە کاک زامیر؟ هۆکارەکەی زۆر نازانم بەس پارچێکی خۆش ئێستا من وەکو خۆم چۆن فێر بووم گوێم لێ بوو یەکێک لێ یا زۆر خۆش بوو تر خۆشم وتم خۆم فێرەکەم. چەند گرنگە بۆ نمونە شارەزای ئاوازی وڵاتانی دراوسێش بیت؟ وەڵاهی جارێ بە نسبەت ئاوازی غەربیەوە زۆر زۆر گرنگە چونکە fundamental ە شتێکی سەرەکیە سەرەکی ئامێر لەوە هاتووە جارێ ئامێرەکانی خۆشمان غەربیە بوون نە پیانۆ ڤایۆلین لەوەوە فێربی زۆر باشترە هەم ئاوازی کوردیش دەوڵەمەندترە بێ بۆ بەو یاسا و ڕێسانی ئەوان دایانناوە. باش یەک ڕوونکردنەوە بین بە بینەرەکانمان لەبەرئەوەی ئێمە وڵاتێکین کاریگەری کلتوری وڵاتانی تریشمان لەسەرە یانی بۆ نمونە تاکێکی کوردی نییە گوێ لە گۆرانیکی فارسی نەگرێ گوێ لە گۆرانیکی تورکی نەگرێ گوێ لە گۆرانی عەرەبی نەگرێ چوزانم ئەزەری نەگرێ هەموو ئەم ئەوانە کاریگەرییان هەیە مۆسیقاکانمان پێم وابێ لە یەکترەوە نزیکن وانیە کاک زامر؟ بە حوکمی نزیکی زۆر جار ئاوازەکەی تەئسیر لە ڕۆحی تۆ ئەکا بۆیە ئێمە تا پێمان بکرێ لە بەرنامەکانا حەزەکەین گوێمان لە پارچە ئاوازی کوردی بێ بەڵام ئەمەش هەیە واقیعەکەیە کە ئەمەش هەیە و ئەمڕۆ خەڵک گوێ لە گۆرانی جۆراوجۆریش ئەگرێ. کاکە زامێر بۆ کەسێک کە بیەوێ فێری پیانۆ بێت بەڵێ. ئێمە زۆر جار ئەوەی کە نایزانین ئەو پرسیارە ئەکەین. تا کات چەندێکی پێویستە؟ یانی خوێندن چەندێکی پێویستە؟ بە پێی کەسەکە خۆیەتی. هەیە زۆر زوو فێرە بێت. بە ئامێریش فەرقی هەیە یانی هەیە ئامێرێک باشتر فێرە بێ. بۆ نمونە من ئامێری پیانۆ زووتر فێر بووم. بۆ ئامێری پیانۆ هەستمە کرد باشتر فێرە بم زووتر ئێستا ئاری چەندێکی کات پێویستە بەدەر لەو پەنجە و مەنجە دەوری هەیە درێژی حەزەکەش پەنجە هیچ دەورێکی نییە چونکە مناڵە بینی 3-4 ساڵە بە تەواوەتی پیانۆ ژەنێت. وایە. حەزەکە دەورەی بینێ تا حەزی زیاتر تیابێ باشتر فێرە بی. مۆنامۆ چیە هاوڕێیان مەڵێ توانێ مۆنامۆ بژەنێ مۆنامۆ پارچە ئاوازە چیە هیچت ئامادەیە ئەتوانیت؟ پێشتر ئامادەم نەکردووە. ئامادەت نەکردووە کاکە ئەم ئامادەی نەکردبێ ناتوانێ ئەو ئیشی professional ئاوێ کە من ئەڵێم نابێ لەگەڵیا بڕۆم خۆم ئەزانم. ئەی چۆن؟ بیانوکی باشی دەست کەوتووە. کارێکمان جارێکی تر ئیشەڵا لەگەڵ کاک زەمین ڕێکەوین ڕێکەین کە تۆ بتوانیت ئاوای ترۆ بیانوکەشە نەمێنێ. پارچەی ترت ئامادەیە؟ دوو پارچەم ئامادە کرد بوو سەرەتا. خۆت چ پارچەیەک مۆسیقا بەردەوام هەر خۆت و ئەم پیانۆیە بی بەردەوام حەزەکەی ئەو پارچەیە بژەنی چییە؟ ینی هەستەکەیت لەگەڵ ڕۆحی خۆتا زۆر نزیکە. ئەم پارچانەی ژەنم هەمووی وابوو. هەمووی وابوون وانیە؟ حەزم لێ بوو. نەماوە هیترمان نەماوە؟ پارچەی کەم هەیە بە دڵنیام. دە یاڵڵا. بەڵام لیستێکم دروست کردووە. یاڵڵا لیستەکە بە ئیسراحەتی خۆ. بیرتەچێتەوە چی پارچەیەک. تەواو. لیستەکە و زووتر دەرەهێنا لە مۆبایلەکەتا سەیرت کردایە. لیستەکە پیشانی ئێمە با ئێمە مەمنوت ئە فڵانە فڵانە گۆرانی وانیە فڵانە ئاواز فڵانە. ئەو challenge ەکە بووە. ئاری وتی، من و ئەو بزانین کاممان هەڵەن، خۆزگا مۆبایلەکە بدایە بە دەست ئێمە بە دڵی خۆمان هەڵمانئەڕشت. دوای ئەمە وتمەوە ئا ئەمەیە. کاکە زامەر لە ماڵەوە خوشکەکەت لەگەڵ باوکتا وتت باوکت چەلۆیە وانیە؟ باوکم پیانۆیە. پیانۆ. باوکم عەفوو. باوکم ڤایۆلینە. ڤایۆلینە. خوشکەکەت چیە ژەنێ؟ هەر ڤایۆلینە. هەر ڤایۆلین. بەڵێ. تۆش؟ من کە گروپێکمان دروست کردو بێکەوە گروپێکی خێزانیە من چەلۆ ژەم لە گروپەکە براکەشم پیانۆیە. ئەی وەعدمان پێن چویتە ماڵەوە لەگەڵ باوکتا ڕێبکەی ڕۆژێک بێنە بەرنامە بە خێزانی؟ بەسەر چاو. باشە ئەواکەین بە وەعد بەسەرتانەوە. گروپێکە کۆنسێرتێکیش بەتەماین بکەین بەم زوانە. ئێ دەیەڵا بە گروپ یانی خۆت و باوکت و خوشکەکەت دایکت هیچ نازانێ؟ وەڵایی دایکم هەر لە بواری هونەریایە بەڵام ئەو وێنە کێشە مامۆستای وێنەیە. ئێ دە باشە ئەویش ئەهێنین لێرە وێنەمان بۆ بکێشێ. زۆر چاکە. باشە ئەوە وەعدە. دایک و باوکی بەڕێزی کاک. دایکم بە تەواوەتی وەعد نایە نازانم نایە. ئەویش ئەهێنین. هەر ئێوە ئامادە بن. باشە ئەو با لێرە تابلۆ بکێشێ و ئێوەش لەم لاوە. بەسەر چاو. چاوت گەش بێ. لیستەکە هیچ ئامادە بوو؟ من ئەزانم بەوانەی کە professional ن زۆر حەزەکەن شتەکەیان زۆر professional انە شتێک پێشکەش ئامادەی کەن و زیاتر شتێک نەبێت کە لە نۆتە دەرچێ هاوکە خۆمان دەڵێن ئەمە کوەکەینە دواین پارچەی بەرنمەکە باشە کاکە زابیر زوبێر زامیر زامیر کاکە زامیر گیان. ناوەکەوە تازە ناوەکەم قورسە زۆر کەس بەڕاستی ناتوانێت بڕۆین فەرموو. خۆش کاکە زامێر زەمەن ژەنیار زۆر زۆر سپاس بۆ ئامادە بوونت دەستت خۆش بێ سەرکەوتوو بی. خێزانی سەرکەوتوو بن بێگومان لە بەرنامەشا بتان بینین کۆنسێرتەکەشتان بە زووی بەڕێوە بچێت ئیشەڵا هەمووان کۆنسێرتێکی خێزانی جوان ئەبێت دەستان خۆش سڵاو ڕێز و خۆشەویستیمان بە دایک و باوکت خوشکەکەت لێرەوە تا ئیتر ئەمان بینن ئەو وعدەشمان وەڵام بەنەوە پەیوەندیتان پێواکەین واستان لێ نایەنین.